شەوی شیعرە و لە هەر لایێ نەوایێ، لە هەر سازێ دێ ئاواز و هەوایێ. ئەوانەی بەستەیان شیعری نەمانە، هەموو هەر شین و هاواری زەمانە. مناڵانی هەڵەبجە دڵ بەخوێنن، سروودی ماتەم و دووری ئەخوێنن. سروودە یا کە شیعری شین و زاری لەسەر تەرمی بەهاری کوردەواری. بەڵام چی بکەم لە سۆزی جەرگی بریان بە دڵما نایە شیعرێ غەیری گریان. گەلێ گریاوە شارێ بۆ مەزارێ ئەبێ شینی چلۆن بێ مەرگی شارێ. بەهاری چی کەوا پاییزە ئەمڕۆ لە شاری خەم ژیانیش زیزە ئەمڕۆ. بەهاری چی کەوا پاییزە ئەمڕۆ لە شاری خەم ژیانیش زیزە ئەمڕۆ. نە هاوارێ نە گریانێ نە شینێ نە کەس مەرگی عەزیزی خۆی ئەبینێ. ئەوا منداڵ و گەورەی خەڵکی شارێ هەموویان پێکەوە ئەمرن بە جارێ. ئەگەر ئەو ڕۆژە تۆش لەو شارەدا بای، بە نێو کۆڵانەکانیدا گەڕابای، بە هەر هەنگاوێ تەرمێکت بدیبا، دەبوو ڕەنگت بە وێنەی وان پەڕیبا. لە هەر کۆڵانێ چەند منداڵی چاوگەش، یەکێ لاشەی ئەوی دیوە لە باوەش، لەشی هەر یەک گوڵێکی لێک بڵاوە، هەموو مردوون بە چاوی ئاوەڵاوە. شنەی با کە خۆڵی شار ئەهێنێ بەسەر مەیتی ئەواندا ئەیپرژێنێ ئەزانێ کەس نەماوە تێ ئەکۆشێ ئاوا تەرمی شەهیدان دائەپۆشێ.